هر لە چوارچێوی یادی دامەزراندنی یەشێتی نیشتیمانی کوردستان مەڵبەندی حەفتەی ڕۆژئاوای کەرکووک لە بەردەوامی بەسەرکردنەوەی کەسوکاری شەهیدان لە سنووری شاری هەولێر چەند ماڵە شەهیدێکیان بەسەر کردەوە و قەڵغانی ئازایەتیان پێشکەش کردن. ئێمە بێ نزیک بین لە جەماوارێکی خۆمان لە کەسوکاری شەهیدانمان و بەداداچوون بکەین بۆ هەموو ئەو گلەیی و گازندانی کە هەیە لەسەر حزبەکەی ئێمە و یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕۆژگارێک هاتە ئایاوە تروسکای ڕووناکی لەم کوردستانیان نەما بوو لە تاریکی شەوەزەنگە چرایەکی داگیستان ئەم چرایە دەبێ هەمومان پێکەوە گەشتر و گەشتری بکەینەوە و یەکێک لەو ئەساسیاتانی کە هەوە درێژە پێدەری ئەم ڕێبازن پێش هەموو خەڵک بنەماڵە شەهیدەکانن نەوەی شەهیدەکانە و من جارێکی تر لێرەوە تاکید دەکەینەوە ئێمە بەناوی سەرکردایەتی و جنابی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان کاک بافەڵ بەڵێن بە خەڵکی کەسوکاری شەهید و هەموو خەڵکی خۆمانە دەین پێکەوە هەماهەنگە بین بۆ جارێکی تر ڕێخستنەوەی یەکێتی نیشتیمانی کوردستان و گونجاندنی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ ئەم قۆناغی خەبات بەتاکید ئێمە لە قۆناغ سەختەکانە کە ئەو هەوراز و نشوێنەی کە هاتوونەتە پێشمان بڕیومانە ئەمڕۆکە خەباتێکی ترمان هەیە خەباتی پەرلەمانیە و بەڕێوەبردنی حکومڕانیە هەم لە هەرێمی کوردستان و هەم لە عێراق و یەکێتی نیشتیمانی کوردستان چۆن پێشتر پێشەنگ بووە ئەمە دڵنیاین کە لە ئێستا و داهاتوشە پێشەنگە بین بۆ ئەوەی حکومڕانیەکی تەندروست و دڵنیابوونی خەڵک لە سیاسەتی یەکێتی نیشتیمانی کوردستان. پیرۆزبای لە یادی دامەزراندنی یەکێتی پیرۆزبایش لە هەموو خەڵکی کوردستانەکەم و خاستن یەکێتیەکە لە هەموو شەهیدان لە هەموو کەسکاری شەهید پیرۆزبایان لەکەم بەخێر بێن سەر چاوم گەلێ گەلێ بەخێر بێ زۆر سوپاسم دەنگاتون هێوادارم بەسەر هەموو ماڵە شەهیدەکاندا بکەنەوە ڕێزیان لێ بگرنەوە بەس هەرچی کامی پێداویستەکانیان بۆ دابین بکەن. کەسوکاری شەهیدان سوپاسی بەسەرکردنەوەکەیان کردو یادی دامەزراندنی یەشێتیشیان پیرۆز کرد. ئەم هەڵمەتی سەردانی ماڵی شەهیدان کەسوکاری شەهیدان شتێکی تازە نیە و هەر ئەمڕۆ نیە ئەوە دەمێکە بەڕاستی وەکو مەڵبەتی ڕێخستنی کەرکووک و سنوورەکانی تر بەتایبەتی مەڵبەندی ڕێخستنی کەرکووک من ئەگەر قسە لەسەر ئەوە بکەم هەمیشە ماڵە شەهید و جەماوەر و کەسوکاری شەهیدە سەربەرزەکانی بەتایبەت بەسەر کردوێتەوە ئەوەش خۆی لە خۆیدا سەلماندنێک و وەفاداریەکی یەکێتی نیشتیمانی کوردستانە بەرامبەر بە کەسوکاری سەربەرزی شەهیدان هەروەها بەڕاستی ئێمە ئەگەر بێت و باسی شەهیدان کەین ئەو ژمارە زۆرە شەهیدەمان هەیە کە 22000 شەهید زیاترن بە شەهیدی سەنگەر بە شەهیدی زیندانی سیاسی بە شەهیدی شەڕی داعش ناوخۆ یعنی ئەمانە هەمووی بەڵگەیەکی نەویستی ئەوەیەکەوە یەکێتی نیشتیمانی کوردستان و ئەم کەسوکاری شەهید و ژمارە زۆری شەهیدانە حاشە هەڵنەگرێکە یەکێتی نیشتیمانی کوردستان زیاد لە هەموو حیزبەکان تر قوربانی داوە و خوێنی ڕشتۆ لە پێناو خاکی کوردستان بۆیە یعنی ئەمە بە واجبی سەرشانمانی ئەزانین و بە واجبی سەرشانی حکوومەتی و لایەنە پەیوەندیدارەکانی ئەزانین بەتایبەت کە بایەخی زۆر زۆر بدا بە کەسوکاری شەهیدان بە مناڵەکانیان بە موچەی شایستە بۆیان کە تەنان موچەکانیشیان دوانەکەوێ کە هەندێک جار بەداخەوە تووشی دواکەوتن ئەبێ شانازی بە کەسوکاری خۆمانەوەکەین ئەوان خوێنی خۆیان بەخشی لە پێناوی ئەم نیشتیمانە و ئەگەر کەم و کوڕیش هەبێ لە ئێستا بەدواوە هیوادارم ئەو کەم و کوڕیانە نەمینێت و کەسوکاری شەهید و پێشمەرگە دێرینەکان لەبیر نەکرێن. یەشێتی نیشتیمانی کوردستان شەهیدانی ڕێگای ڕزگاری گەلەکەمان لەبیر ناکات و هەوڵ دەدات لە نزیکەوە ئاگاداریان بێت و جوێی لە داواکاری و گلەییەکانیشیان بگرێت. قارەمان قادر، گەلی کوردستان، هەولێر.